چارچوی هماهنگی گلوپی سوزی بۆ سودانی هەڵ کرد. هێزی سەربازی دژی میلیشیاکان بەکار بێنێت. چارچوی هماهنگی گلوپی سوزی بۆ سودانی هەڵ کرد. هێز بەرامبەر ئەو میلیشیا چەکدارانە بەکار بێنێت کە نێردە دیبلۆماسیەکان دەکەنە ئامانج. سەرکردەیەکی هاوپەیمانی نەسڕ بە ئاژانسی بەغداد ئەلیۆمی ڕاگەیاندووە محەممەد شیع سودانی سەرۆک وەزیران کۆبوونەوەیەکی بەپەلەی لەگەڵ هێزەکانی چوارچەوەی هەماهەنگی ئەنجامداوە بۆ زانینی هەڵوێستیان سەبارەت بەو هێزە میلیشیانەی بنکە سەربازیەکانی ئەمریکا لە عێراق دەکەنە ئامانج. لە کۆبوونەوەکەدا هیچ کام لەلایەنەکانی ناو چوارچەوەی هەماهەنگی خۆیان لەو هێزانە نەکردۆتە خاوەن و ڕێگەیان بە سودانی داوا لێکۆڵینەوەی بەپەلە بکات و لێپێچینەوە لە دەستدرێژی کاران بکات. لە کۆبوونەوەکەدا سودانی هۆشداری داوە ئەو کارەی هێزە میلیشیاکان دەیکەن هەڕەشا لە تەواوی پرۆسی سیاسی دەکات. وێڕایی لێکەوتەکانی لەسەر گەلی عێراق ئەگەر باڵوێزخانە و کونسوڵگەریەکان چۆڵ بکرێن و بەغدا دابڕاو بێت لە ڕووی هەرێمی و نێودەوڵەتیەوە کاریگەری لەسەر لایەنی ئابووری و وەبەرهێنان و ئاوەدانکردنەوە و بازرگانی دروست دەکات. لەسەر بنەمای ئەو کۆبوونەوەیە سودانی گلۆپی سەوزی بۆ هێزە ئەمنیەکان هەڵکردووە بۆ بەکارهێنانی هێز لە ڕاودوونان و دەستگیرکردنی ئەو میلیشیا چەکدارانە و بە سزا گەیاندنیان. ژیان لە گاردن سیتی بەم زووانە